هەینیان بەرنامەکەمان تایبەتە وایە؟ بێگومان. ئەمڕۆ کچێکی جوانمان لەگەڵدایە، خاتوونێکی بەتوانا و بەسەلیقە، زۆر بە جوانی کێک ئەڕازێنێتەوە، بەڵام لەو ساومە خەمی ئەوەمە ئەو کرێمانەی ئەوەی کە پێی ئەڕازێنێتەوە تێک بچێ، بەڵام هەر چەوتێتی مشووری خواردووە، ئامادەکاری تەواوی کردووە بۆ ئەوەی کە ئەها ئەم گەرمایە و ئەمانە ئەوەی کە بەرنامەکەی ئێمە لە دەرەوەیە هیچ گرفتێکی بۆ دروست نەکا. کەشەکەش تۆزێ فێنک بووە. لەخوا بەزیابێ لەخوا بەزیابێ فێنک بووە. با بڕۆینە لای ژیلە. زۆر ژیلە ئیسماعیلمان لەگەڵایە دەست ڕەنگینە ماشەڵڵای لێبێ بەڕاستی دەست ڕەنگینە ژیلە گیان بەیانیت باش مانوو نەبی. بەیانی باش خاتوو ژیلە زۆر زۆر بەخێر بێیت. لەگەڵ بینەرانان پێم وابێ تۆ هەر خەریکی ئەوە بووی شتەکانت ئامادە کەی بۆی کە کە هاتینە لات زۆر کاتت پێویست نەبێ بۆ ئامادەکاری. ئەم کەیکە جوانە تۆ ڕازانوتەتەوە جا پێش من بەس سێریەکەم تۆزێ کێشەم لەگەڵ کێکا هەیە. نەک کێشە هیچ ئەمە هەر بنیاد دڵی نایە بیخوا هەرە بێ شتی وا بکڕیت بەوەی کە دڵت نەیە بیشکێنی بیخۆی. ئەمە گوڵە بەڵام کێکە لامان گوڵیشە و کێکیشە. دەست خۆش. دەست با دەستی لێ نێن بەڵام ئەگەر یادەوەری کۆن دووبارە نەکەینەوە ڕووی کەی لە کامێراکەوە بینەرانمان ئەبینرێ وایە کاک ئارام ئەبینرێ. ئەمانە هەر یەکە و کاپکەیکێکە هەر یەکە و ڕازانوتەتەوە ئا ئەمەیە. بەڵێ ئەوەیە کردوومە بەو کەیکانەیە کردووتە بەم گوڵە جوانە. جا ئەمڕۆ تۆ نیشانمان نەی چیت کردەوە لە کۆتاییا ئەمەی لێ کەوتووە وایە؟ کاتێ پێمان بڵێ. یەکەم جار زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر بەخێر بێی. زۆر سپاس مەمنوون. من ئەم ئیشەم دەست پێ کردووە ئەم براندەم دروست کردووە. کە دروستکردنی گوڵە لە فۆرمی کەپکەیکە کە گوڵەکان یعنی پەڕ بە پەڕی خۆم دروستیانەکەم هەنێکی تایە قاڵبە بەڵام ما باقی هەمووی خۆم دروستیەکەم هەمووی یعنی وردەکاری و ئیشی کرێم و ڕەنگ دروستکردن و ئەو شتانەیە. باش بۆ نمونە ئەمە کامی هی خۆتە؟ کامی ناسکۆڵانە هی خۆتە؟ هەمووی هی خۆمە بەس مەبەستم قاڵبت بەکار نەهێناوە؟ قاڵب ئەمانە قاڵبن ئێستا هێناومە. پیشانتانێم ئەمانەن کەواتە با بیبینیم بزانین چۆن دروست ئەکرێت ئەگەر هەندێک ئێستا بۆ نمونە ئەمە کێکەکەیە بەڵێ ئەم کێکەیە ئێستا ئاوا سادەیە دوایی ئەمە بێ بە گوڵک با بزانین ئەم گوڵە چۆن دروست ئەبێت. یەکەم جار ئەبێت بیسێک دانین بۆ ئەوەی پێوەی بنووسێت و بیشارێتەوە و کێکەکە بە فرێشی بمێنێتەوە. ئەو بەیسە زۆر گرنگە کێکەکە بەری نایە. ئەمە پێی بۆ بڵێین بناغەیەکی بۆ دانێین. بناغەیەکی بۆ دانێین. ئەو ڕۆژە ئەگەر ئێمە کێکەکەمان بناغەیەکی ئەگەر بناغەیەکی هەبوایە نەئەکەوتە خوارەوە. ئەو بناغەکەونە. بەڵێ. ئەنجا با تخوا لێرەوە بۆ بینەرەکانمان شتێک بڵێین. دوای ئەوەی کە کێکەکەکە و هاوڕێیانمان لە پەیجی کورسات دایاننا ئیتر زۆر کەس تەلەفۆنی بۆ کردم یەک هاوڕێم تەلەفۆنێکی بۆ کردم پرسیارێکی زۆر سەیری کرد وتی سەرکۆ کێکەکە کەو قەی نایترۆ ڕۆکارێ بگە ڕۆی کەوت بەڵام وتی سەحەر لەگەڵ تا بوو پێم نەوتوی وتی یا ئەڵڵایەکی کرد دوایش سێرێکی گوتی بەتەما بۆ هەڵی گرێتەوە وەڵی توێتی بزانم ئاهێکی تایە. وەڵاهی سەیرم کرد بزانم چەنە زەرەرت داوە. زەرەرەکە ڕۆی. چون ئەو فەقیرە کە عەزێتی کێشا بوو بەڕێزێک بوو لە کەرکوکەوە هات بۆ ئێرە ئەگەر بینەرمانە سڵاو ڕێزمان بۆی بەداخەوە ناویمان لەبیر نەبوو چون ماشەڵڵا بینیت خاتوو ژیلە و کێکەم خست؟ بەڵێ. جوان بوو وانیە؟ زۆر جوان بوو. بەس ئەمەی تۆ ناخەم. ئەو هەمووە ئەو گەرمای کەرکوکە وای نەکردبوو کێکەکەی تێک بچێ گەیانبوویە ئێرە بە سەلامەت لەشی ساغ بێ ڕێک دای بە عەرزا لەویە جا ئیتر تەبعەن هەر یا ئەڵڵای ئەوێ ئەوەی کە خوا یارمەتی ئەو با دڵی ئەو بپارێزێتەوە ئەو هەمووە هیلاکیە بکێشێ جا. نا نا ئەو ئەگەر بەڕاستی ئێستا خاتوو ژیلە ئەو کێکانەی کە دروست ئەکرێت ئەبێ خۆ بنێکی بۆ دابنێیت وانیە؟ ئەبێ بنێکی بۆ دانێیت بۆی پێوەی بنووسێت. ئینجا ئەو بەڕێزەی کە هاتبوو بۆ لامان وەڵڵاهی 46 47 بوو پلەی گەرما ئێمەش لە دەرەوەین گەرمە. باشە خۆی چەک ئێستا تۆزێک کە تۆ وازی لێ بێنە توێتەوە بەدەست خەریکە. ئێ منیش بۆ هاوکارانم ئەوە کاکاران بەرامبەرمە ئاوایەکم کا دووبارەی نەکەمەوە ئاوایەکم کرد تم بۆی کامێرەکە شتە جوانەکەی و پیشان بە. ماڵی تۆ ئاوان بێ ویستت جوانیەکەی لەگەڵ بینەرانمان هاوبەشی بێ بکەی بەڵام خەتای ئەو فەقیرە نەبوو ئەو فەقیر مشوری ئەوەی خواردبوو وتبووی ئەمە سەحیح و سەلامەت بگاتە سلێمانی ئینجا ڕازاندیەوە. بەس نا من ئەڵێم نابێ بنێکی باشێ بێت. سەیری کە. ئاخر تۆ با ئەو تۆ وەڵامێکمان باتێ ئەو دروستیەکە. ئەو فەقیر بیری لەوە نەکردۆتەوە ئاوا شۆڕی سەحە نا نا ئەوە با ئەو بنی یاوە وەڵامێکمان ئەکید باتێ. بنی بۆ داناوە بەڵام لەبەرئەوەی زۆر زۆر گەرم بووە بنەکە تواوەتەوە کە بنەکە تواوەتەوە ئەمیش ئاوای لێ کردو ئەکەوێت. باشە دەی. بەڵێ ئێ ئێستا ئێمە گوڵی ڕۆز دروست دەکەین باشە. یەکێک لەم دیزاینانە تەبعەن ئەم هەر یەکە و دەمێکی بۆ بەکارئەهێنرێت یانی هەر. نەخشە و بە دەمێک ئەکرێت یانی ئەوە نییە بە یەک دەم و بتوانی هەنێ گوڵ هەیە بە یەک دەم یانی ئەتوانی بە یەک دەم مەجموعەیەک گوڵی پێ دروست کەی بەس overall زۆر زۆری دەمەوێت باشە ئێستا ئێستا تۆ چەند دەمێکت هێناوە لەگەڵ ئێستا من سیانم هێناوە دانەیەکیان بۆ گوڵی تولیپ دانەیەکیان بۆ گەڵا دانەیەکیان بۆ گوڵی ڕۆز. باشە ئەدی با یەک یەکەم جار گەڵ ئەمە ئەمە گوڵی ڕۆز دروست دەکەین گوڵە باخ هینێکی بۆ دائەنێین بەم شێوەیە. ناوەڕاست. بەڵێ یەک بازنە دروست ئەکەین کە بازنەکەمان دروست کرد ئینجا. تۆ ئەم ئیشە جوانە ناسکە لە کوێوە فێر بووی ژیلا؟ من هەمووی خۆم فێر بووم لە ئینتەرنێتەوە. من خۆم بەشی شیکاری نەخۆشیەکانم تەواو کردووە بەس لەبەرەوەی زۆر زۆرم کرد مەگەر دەست کێشەکە یەک شت بێت لە هاوبەشیە بێت بزەبت هیچ هیچ ناگونجێن بەیەکەوە زۆر زۆرم حەز لە شیرینی و ڕازاندنەوە ئەم شتانەیە لەم مودەی ئەخیرا هەر بە بۆنەی search کردنەوە ئیشێکی ئاوایی هاتە بەر چاوم page ێکی ئەوروپی بوو ئیتر زۆر زۆر بەلامەوە جوان بوو زۆر زۆر سەرنجی ڕاکێشام ئەو ڤیدیۆی وای کرد بە دوایە بڕۆم بزانم ئیشەکە چۆنە چۆن نەکرێت چی پێویستە detail ەکانی چین ئیتر کە سەیرم کرد هەستم کرد ئەزانم ئەم شتە بکەم چکە خۆشم حەزم خۆت بزەبت خۆشم حەزم لێتی. دوای گەڕانێکی زۆر بینیم کە کەسیش لێرە نایکات یانی شوێن هەیە کە cupcake دروست بکا یان سوتفە گوڵێک لەسەر کێکێک دانێ بەس شوێنێک کە خاص cupcake بە شێوەی گوڵ دروست بکات نەبوو لە سلێمانی. وەڵا من یەکەم جارمە بەڕاستی ببینم بینیومانە گوڵیان داناوە لەسەر کێک بەڵام نەمانبینیوە کێکەکە خۆی گوڵ بێت یانی چەند جوانی دەستی ڕاهاتووە. کورە دەستیشمە لەرزێ چونکە تۆزەینم. بنیام لە ماڵی خۆیان نەبێ لە شوێنی خۆیان هەر تۆزێک ها سەری لی تێکەچێ. بزۆبت ئیتر بیرۆکەکەم بە ماڵەوە وت زۆر زۆر بەلایانەوە جوان بوو زۆر زۆر پشتگیریان کردم. ئەی دەستیان خۆش بێ. ئیتر ئەو ڕۆژەی بە براکەمم وت بۆ بەیانەکە یەکسەر چووین شتمان کڕی و دەستم کرد بە پڕۆڤە. شت وەکوو چی؟ ئەو ئەدەواتانەی کە پێویستێتی بۆ نموونە قاڵبەکان، ئەم زەرفی cupcake ەکان، ئەدەواتی کێکەکە خۆی. دروستی ناکەی حازری هەیە؟ نا نا خۆم دروستی ئەکەم. هەمووی خۆم دروستی ئەکەم. سفر تا سەد وەڵڵا دەست خۆش. ئینجا پێکهاتەی cupcake لەگەڵ کێکا جیاوازە ئەگەر دیقەتتان نابێ کێک تۆزێ بەرز ئەبێتەوە بەس ئەمەی من flat ە بۆی بتوانم دیزاینی لەسەر بکەم. ئەمە چی جیاوازت تیا بەکار هێناوە؟ من لە جیاتی شیر buttermilk بەکارئەیەنم خۆم لە ماڵەوە بۆی دروست دەکەم buttermilk نازانم چیە بە کوردی. ئەوە هەر هەمیسە من خەریکم ئەکەومە بەینی ئەو ئەو تەختەیە ئاگات لێ بێ چونکە ئەوە باش نیە. ناجوڵم. ئینجا بێجگە لە baking powder یش من سۆدەشی بۆ بەکارئەیەنم ئەوە وا ئەکا کە زۆر بەرز نەبێتەوە تۆزێ flat بوەستێت. ئه جا ئەم هاوسەرەکەشی هاوڕێی منە. براکەم عەفو. براکەتە. بەڵێ. هاوڕێی منە ئەویش فەنانە هونەرمەندێکی زۆر باشە لێرە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆی. سڵاومان بۆی هەیە. بەڵام گلەیەکی لێ بکەم لەمڕۆ لێرەوە. فەرموو ڕۆڵە. بۆچی نەهاتووە لەگەڵتا؟ ڕاست دەکەیت حەقی خۆی بوو. ئەگەر بەیانی هەینییە خۆشی وتی وتی خەوتووە ئەوانە وتم نا بەس ئەبوایە بهاتایە لەگەڵم قەیناکە ڕێزمان هەیە بۆی. دەست خۆش بەڕاستی زۆر زۆر جوانە ئەمە زۆر زۆر بە پەلە پەلیش کردی ئەنجا ئەمە بۆ نمونە چی کەی ئەوێ بۆ ڕازاندنەوە هەر ئاوا دایانی تو هیچی کەی تێکەڵ ناکەی؟ خۆی ئەمە بێت تۆزێ ها یانی شوێنەکە و سابت و ئەوە بێ بتوانی ئیشی لێ بکەی و فێنک بێت. باشە. من ئەو شوێن بەڵێ بەڵێ ئەو شوێنە ئیشی لێ یەکەم ئێستا تۆزێ کرێمەکەم ترە تواوەتەوە بۆیە. ها گەرمە یەک تۆز بۆ ئێرە. ئێستا گەر دیقەتی ئەوانە بەن ئەوانە زۆر بە ڕێکی و پێکی وەستاون ئەمە هەر لەو دیزاینەیە بێشە ئاواهی بە قەراغیایەت ئیتر کێکەکە دیار نامێنێت هەنی هەر گوڵێک وەکو گوڵێک دەرەکەوێت و تەواو. باشە ئەمە زۆر بە خێرای بۆ دروست کردین ئێستا بۆ نمونە ئەمە ئەڵێن چەپکە گوڵێکی کێکە چەنی کاتەوێت؟ ئەمە نزیکی سێ سەعاتم پێ چوو. سێ سەعات وردەکاری یەک وردەکاری تیایە بەڵێ. 19 دانەیە سێ سەعاتم پێ چوو ئیتر وردە وردەش خۆ هینە بێ دەستە سەریعە بێ یانی. زۆر باشە ئەدی ئێستا با گوڵێکی کەمان بێ. ئەمەیان قاڵبەکانە کە وتم تەبعەن ئەمەش یانی ئەوە هەروا ئاسان نییە. ئەوەی باشە. تۆزێ کرێمەکە تواوەتەوە بەس. هەراوە دەسی لێ بەرێی. ئەبێ بنێکی بۆ دانێیت ئینجا دەسی لێ بەرێیت. تخوا ئادەی ژیلە ئەو دانەی تر بیە با سەرکۆ بزانین نازانم سەرکۆ ئادەی. وەڵاهی نازانم خۆی کرێمەکەی ئەوەیە بە شێوازی دەستەکەم پێ بڵێ. تون تونی بکە. بەس ئەم گوڵانەی ئێرەت زۆر جوانە لانە هی کرێمەکە بێت هی کرێمەکەیە ئەبێ ئەم نەوعەیان ئەبێ هەر زۆر زۆر سارد بێت بۆی بە هینی بێتە دەرەوە بە جوانی. نا سەرکۆ. نەخشی پێمەیە ها ڕێک دای بنێ. باشە وەستا بەسی کرێمەکە زۆر زۆر شل بۆتەوە. وتی ئا ئەوە ئا ئەها کرێمەکەیە. نا کرێمەکە زۆر شل بۆتەوە. دەستی با لێرە. ئادەی دەستی تۆ بەس شێوازی پەنجەکردنەکە چۆنە؟ زەخت کردنەکەی؟ ئەمە پاکەینەوە. باشە. دای ئەنێین. ئا ئەبێ داینێیت. ئا وەکو ئەوەی تر نیە ئاوای لێکەی هەر بەری ئەوەیان زۆر جوان دەرچوو. ئای دەست خۆش. ئا ڕەنگیشی تێکەڵەکەیت؟ لە کوێ دایبنێم ئاخر هەر لەسەرەوە قیچەکە یەک بناغەی بۆ دانێ. ئاخر نایگرێ ئەها. با بایگرێت. ئای تێکەڵ پێکەڵ بوو هەر وازی لێ بێنی وازی لێ بێنی ئەرێ بەخوا نا بناغەی نەبوو. ئەم بناغەیە فێر بووین ئەم جارە هەر شتێک نەبێ ئەڵێ بناغەی نەبوو. با لێکی نەیەنەوە جوان. چەند جۆر قاڵبت هەیە؟ ئەمە یەک جۆریانە؟ لەم نەوعە لەم جۆرە قاڵبە نزیکی چوار دانەم هەیە ئیتر لە هەر یەکە و دوو سێ دانە چوار دانەم هەیە چوار نەخش ئەمە نەخشێکیانە و لێرە سیانم بەکار هێناوە. ئەم وردانە بەوە ئەکەیت؟ کامە؟ ئەم وردە گوڵە وردانە؟ بەڵێ بەڵێ ئەمە قاڵبێکە ئەوە قاڵبێکە ئەوەی تریش ئەوەش قاڵبێکە تۆزێ لە یەک ئەچن مەگەر ئەها تۆزێ چاوی ئەو هەبێ بەڵێ جیای کەیتەوە. لەوانەیە بۆ ئێمە هەر یەک شت بێ. ئەمەش دەمی عەفوو ئەمەش دەمی گەڵاکانمانە بۆ ئەمە زیاتر ئەها لێرە بەکارم هێناوە بەس بۆ لێرەیا شوێن نەما ئەوەی بەم شێوە جوان دروستی ئەکا ئەوەی باشە خاتوو ژیل ئەگەر کێکێکی گەورە هەبێت بۆ نمونە چۆن ئەم کێکە هەیە سەرەوەی تەختە بۆی کە بتوانی ئیشی لەسەر بکەی کێکێکی گەورە هەبێ کە لە ماڵە دروستەکەی ئەتوانی بە شێوازێکی جوانتر گوڵەکانی بۆ تەرتیب بکەی گەورەتر بێت. خۆی من لە کێکا ئیش ناکەم من هەر لە بواری cupcake ا ئیشەکەم بەس وەکو ئەوەی کە بکرێ بەڵێ یانی ئەم ئیشەی تۆ بیخەیتە سەر کێکێکی گەورە زۆر زۆریش ئاساییە و هەیە و زۆر جوانیشە. سە لەوانەیە بۆ نمونە بینەرەکانمان داوای لێ بکەن بۆ یادی لەدایک بوونە یاخود یا دوو هاوسەرن حەزەکەن ناوی یەکتری یە لەسەر بێ لەناو ئەو هەموو گوڵە جوانە حەزەکە بە ئەگەر بە دوو وشەی ناوەکەشی بێ لەناو گوڵەکەیا هەبێ ئەم شێوازە کارانە ئەکەی تۆ؟ من کێک ناکەم وەکو لە ئێستا یانی من کێک ناکەم بەس لە cupcake ا ئیشەکەم بەس وەکو ناو نووسین و ئەوە ئەتوانین تێکەڵی بکەین ئەتوانین بەڵێ بە عەجینە ناو و ئەو شتانەی کە پێویستە لەم لاوە داینێین و گوڵەکانیشی لەگەڵا بۆ تێکەڵاو بکەین. هەر بە کێک؟ هەر بە cupcake بەڵێ. هەر بە cupcake. خۆزگە بوارەکە و بەرفراوانە کرد. ئەسە cupcake ئەها لانێ سنووردار بێت تۆ لانێ بۆ هەموو موناسبەیەک نەتوانی بەکاری بهێنی بۆ نموونە هەر ئەو هاوسەرگیریەیە لە دایک بوونەکەیە. شتێک هەیە ئێستا ویستم باسی بکەم پێ وترێ stand cupcake کە بە شێوەی rotate ە بنێکی بۆ دانی ئەخولێتەوە و بە تەمام ئیشەڵا لە پڕۆژەما بیکەم بۆ هاوسەرگیری و بۆ مارە بڕین و ئەم شتانە و عید میلادی یا گەورە زۆر زۆر جوانە بە شێوازێکی خڕە لە جیاتی ئەوەی ها کێکی حەفلە یا ئەو شتانە دانی بزەبت ئەو شتە یعنی ئەو شتە تەقلیدە ئەمە دائەنیت زۆر زۆر جوانە ئەوە هی کە لە دوورەوە سەیرێکی وەکو ئەو شەبەقەیە گوڵ وایە بەڵام کە لێی وردەبیتەوە لێی نزیکە بیتەوە سەیرێکی ئەمە کێک و cupcake ە ئەوە بۆ هاوسەرگیری کەوتە ئەوە زۆر جوانە. دەی ئیشەڵا بتبینی. ژیلە وەرە لە لامان دابنیشە ئەم شتە جوانە. ئەمەش بێنی. با هەر ئەمە بهێنین ئەترسم ئەوێ گەرمتر بێت بتوێتەوە ئەگەر نا ئەگەر تێک ناچێ با بیهێنین. باشە هەوای هەیە ئەوێش. نا نا تێک ناچێ. کاتە فەرموو. سەرکۆ با دابنیشین. فەرموو. هەنێک لە slide ەکانیش هەیە با ئیشەکانی ژیلە کە لە ماڵەوە دانیشتوە بە ئیسراحەت ئەنجامی داوە بینەرانمان لە slide ەکانا بیبینن ئەی دەستەکانی خۆش بێ. ئاوا دەینی. فەرموو. بەخێر بێی دووبارە. ئەگەر بچیتە ناوەڕاست بۆ خۆشت باشترە بۆی هاوکارانیشم بتوانن بە باشی بێی دووبارە. زۆر سپاس. زۆر بەخێر بێیت. ئەها کاچی بۆ ماڵی ئەمە لە ماڵی زۆربەمانا هەیە هەر قسە و پێ نامێنێ لە ماڵی زۆربەمانەمە هەیە یاخوا بەخێر بێ لەبەر می درگاکە یاخوا بەخێر بێ ها لەو کاتە ئەوە هەندێ ناوچەش هەرەوە بووە بە ین وەکو عادەتێکی لێ هاتووە هەر دانیشی چاکەی بۆ داناوی یاخوا بەخێر بێی چاکە و خواردوە یاخوا بەخێر بێی ئیتر زۆر جار ئەڵێی ئەڵێ ئەڵێی ماڵەکە بە خوڵقە وانە ئەڵێ بە خوڵقە تۆش یاخوا بەخێر بێی زۆر سپاس زۆر سپاس لەگەڵ ئەوەی کە تۆ خۆت پیشەیەکی جیاوازترێ هەبوو. خۆش وتم بیرۆکەی خۆم حەزم کردووە و سێرم کردووە و حەزم کردووە خۆم دەستی پێ بکەم. ئێستا لە کوای کارەکەیت؟ یانی خەڵک کەوتووەتە سەرەوەی داوات لێ بکا بۆ ئەوەی کە ئەمانەی بۆ دروست بکەم، کێکەی بەم شێوازە بۆ دروست کەیت؟ من زۆر سەرەتامە. باشە. با ئیتر پڕۆڤە کردن و دەست پێ کردن و هەموو شتێکەوە دوو مانگە دەستم پێ کردووە. ئەی هەزار ماشەڵڵا. زۆر سپاس مەمنوون.. تەبعەن دام نابوو خەڵک زۆر زۆری بە دڵ بێ و حەزی لێ بێ و سپاس بۆ خوا هەر واش بوو. بەڵێ ئێستا خەڵک داوام لێ ئەکا و ئیشەکەشم باشە لە خوا بەزیا بێ. page ت هەیە یان شوێنت کردووەتەوە؟ page م هەیە. page ت هەیە. بەڵێ لە ئێستا page ەکەشت بەرە با بینەرانمان بزانن. ناوی تریتێلایە. تریتێلا. بەڵێ. باشە تریتێلا یەعنی چی؟ تریتێلا ناوێکی ئینگلیزییە خۆی treat بە مانای sweet treat یەدا پاداشتی خۆ بکەی بە شتێکی شیرین من ئەم وشەیەم لە ئینگلیزیەوە وەرگرتووە لە treat ەوە پاشگری ئێلام پێوە کردووە کە زۆر ئاش ناوەکە شیرین و ناسک و ئەوە ئەکاتەوە. ئەی یەخوا ناودار دەست خۆش بێت بۆ ڕەنگەکان ڕەنگەکان چۆن تێکەڵی ئەم کێکە ئەکەی چۆن بەکاری ڕەنگ بۆ من زۆر قورسە قورسترین بەشی ئیشەکەم ئەوەیە بە جدی چونکە ڕەنگم زۆر زۆرە من بەڵام دروستکردنی ڕەنگەکان ئەگۆڕێت هەریەکە و ئەگەر دیقەتی بن هەریەکە و تۆنێکە تۆزە زۆرم پێچێ ڕەنگەکان بەس ئێستا خەریکم هەستەکەم باشترە بم ینی هەریەکە و بە هینە دروستەکەم ینی زۆربەیان حازرینین هەمووی تێکەڵاویەکەم. جا ئەمە ئێستا تۆ بە پەلە ئێستا کرد بینین لە وێنەکانا ئەمانە گوڵی جوانترن سەحەر ئەمەی کە یەخوا ئەو دەسانەی خۆش ئەمانە بێ. چەند ئەمە وەکو هەر ئەمەیان چەپکە گوڵە وانیە؟ بەڵێ ئەمەیان چەپکە چەپکە گوڵە. گوڵە. هەر بە چەپکە داوات لێکەن؟ نەخێر ژیلا؟ من لە ئێستا بە دوو نەوع هەمە بە لەناو box ا هەمە و بە چەپکیش هەمە ئەمەی ئێستا چەپکە و لەناو box یشا هەمانە box ی چواردانەیی. ئەمە box ە؟ بەڵێ ئەوە box ی چواردانەییە. ئەو گوڵە بەڕۆژە چەند جوانە. گوڵە بەڕۆژەش دروستەکەی؟ ئەی چۆن گوڵە بەڕۆژەکان زۆر جوانن. ئەی خۆزگا لێرە هەبوایەت. ئەمەش هەر زۆر زۆر ئەو ئیشەم زۆر زۆر جوان بوو ئەوە 45 cupcake ە بۆ یادی لە دایک بوون بوو لە جیاتی کێک داوای کرد حەزی کرد شتێکی جیاواز و ئەوە بێت ئیتر ئەو 45 cupcake ەی داوا کرد و میوانێکی زۆری هەبوو لە ناوەڕاستی مێزەکەیا ئەوەی دانابوو زۆر جوان بوو. باشە ئەوە ئێستا من لەویاشا پرسیارم کرد وتم ئێستا ئەو گوڵە گەورەیە. بەڵێ. کێکەکەی گەورەترە تەبعەن یان هەر ئەو کێکە بچوکەیە کە لایە؟ نا نا هەر ئەو کێکەیە بەس گوڵە هینەکان یانی گوڵەکانم گەورەتر دروست کردووە گەورەتر دەرەکەوێت ئەیوەستێنم. باشە ئەمە تا بینین گەڵاکان ئێ ماشەڵاو لێبێ بە دوو مانگ توانی ئەمانە بکەیت جا ماشەڵا ئەزمون وەربگرێت دەستی ڕابێت. زۆر داهێنانی زیاتریش ئەکات. جا ئێستا ژیلە ئەو کەرەستانەی کە تۆ وام ئیشە ئەیکەیت هەمووی لێرا بەردەستە لانە ئێستا خاتوونەک حەزی لێ بێت بۆی کە بێتە بوارەکە کەرەستەکان ئەتوانێ ئاسان بدۆزێتەوە؟ بەداخەوە نەوەڵا. کامیان لێرە نییە؟ زیاتر دەمەکان زیاتر دەمەکان لەبەرئەوەی ئەم ئیشە لێرە نەکراوە من یەکەم کەسم ئەمە بکەم تۆزێ قورسە دەستکەوتنی ئەشیاکان زۆربەیان یانی هەموویان نا بەس زۆربەیان لە دەرەوە داواکەم. بەداخەوە کە لێرە نیە. جا ئێستا تۆ زۆر جار لانەیە ئەم ئیشەکەکەی ئەبێت شوێنەکە و بۆ نمونە تایبەتمەندی خۆی هەبێت خۆت زۆر ئارام و لەسەر خۆ هەرچەند پێم وابێ هەر بێتاقەتیەکیشت هەبێ بەخوا ئیشی وا بکەی بێتاقەتیەکەت ئەڕوێتەوە بەڵام پێمان بڵێ گرفت و کێشەی ئەم ئیشە لە چیایە بۆ نمونە؟ گرفتەکەی کرێمەکەیەتی خۆی ئەم ئیشە بە butter cream ئەکرێ کرێمی زبدە یانی لە دنیایە بەس من بێجگە لەوەی کە زۆر زۆر تەسیرم کردو ینی focus م کردوتە سەر شکڵەکەی زۆر زۆریش focus م کردو سەر تامەکەی حەزم کردووە هەر ئەوە نەبێ تامی cupcake ەکە یان ئەو گوڵانە؟ هەردووکی حەزم لێی نییە ئەها بەس ئاوا دیکۆرێک بێ و دانرێ و جوان بێ و تەواو حەزەکەم تامیشی خۆش بێ ینی کە سەیرێ کرد و ڕەسمە گر بیشی خۆیت و خۆشیش بێ لە دەمتا هەر لەبەر ئەوە من بە whipped cream ئەیکەم هەر بە کرێم شانتی ئەیکەم خۆی کرێمە زبدەکە بۆ وڵاتی ئێمە خۆش نییە خەڵک زۆر حەزی لە تامی زبدە نییە ها بەو شێوە زاڵە بە تایبەتیش لە ناو شیرینیە بەوە بیکەیت زۆر ئاسانترە و درەنترە توێتەوە ئیشی تۆ سەریعترە بێ بەس من لەبەرئەوەی ئەمەم هەڵبژارد و بۆی خەڵک بتوانێ بیخوا و حەزی لێ بێ کرێمەکەم زۆر زۆر کێشەیە زۆر زوو ئەتوێتەوە بە دەستمەوە ئەبێ شوێنەکەم زۆر زۆر سارد بێ یەنی سپلیتەکە هەڵەکەم خیرکە ڕقم بەس ئەڵێم بە ئیشەکەم زۆر زۆر قورس بوو ناڵێم سپلیتەکەم ئەکردە سەر 18 ئینجا ئیشمە کە خۆم خەریک بوو ڕقە بوومە بەس ئەمن بە گوڵەکانم جوان کرد. نا ئیتر بەرەو بەرەو سەرما بڕۆین بۆ ئیشەکەی تۆ باشترە. ئا بالضبط لە سەرما ئیشەکەی من زۆر خۆشتر و ئاسانترە ئێ ئەوە بیرۆکەیەکی باشە خۆ تۆ ئەڵێی من هەر کێک ئەمەم کڕیوە پارەم پێیاوە بۆچی بە زیایە بڕوا گوڵێک ئەکڕین ئەڵێین ئەیخەینە دۆلکەی ئاوەوە کێکێکی ئاوا ئەکڕین ئەڵێین ئەیخۆین دوایی. دوو سەر خێرە وایە پێشکەشێکی فەرموو هەر گوڵەکەشت پێشکەش کە و بیخۆی. بە خەسار ناچێ گوڵەکە. باشە خاتوو ژیلە تا چەند ئێستا بینیوتە بۆ جوانکاری چەند گەڵایەکی تێکەڵی گوڵەکانت کردووە ئەگەر گەڵاکان سروشتی بێ یان گوڵی سروشتیش تێکەڵی کارەکەت کەی. زۆر ئەمە بیرۆکەیەکی جوانتر نابێت؟ بالضبط زۆر زۆر جوانترە بێ و لە پڕۆژەمایە ئەوە بکەم خۆم دامناوە یانی گەڵاکان بگۆڕم بە گەڵای سروشتی چونکە خۆی شتەکان ها تۆزە سروشتی ئەوە دەرەکەون ئەوە لە ناویانە ها تۆزە هینا بەس لە ئێستا ئەوە بۆ من بەردەست نییە چونکە من زۆر پێم وتن تازەم لە پلانمایە گەڵای سروشتی بۆ بەکاربێنم بەس بۆ گوڵی سروشتی نا لە پلانمانە چونکە من خۆم گوڵەکان خۆ گوڵەکان دروست دەکەی. باوەڕ ناکەم پێویستی بە گوڵ هەر بۆ گوڵی سروشتیش ئێمە چەند کەسێکی بەڕێزمان بانگ کردووە سەحەر بینیتە و خاتونە بەڕێزی کە هاتبوو چەپکە گوڵەکەی بۆ دروست کردین گوڵەکانی هەمووی ڕێکخست وەکووی تۆ باشە بەڵام ئینجا گەڵاکانیانە گەڵاکان بەشێکی تری جوانکاریە تا ئێستا تۆ گوڵەکانت هەیە بەڵام بە شێوازێکی داواتر تۆ گوڵی سروشتی نییە گوڵی کێکە ئەگەر گەڵای سروشتی تێکەڵکەی دڵنیام جوانتری پێ بەخشێت. زۆر زۆر جوانترە بێ. باشە ئەم بیرۆکەیە نەچۆتە سەر ئەوەی کە بۆ نمونە ئەم چەپکە گوڵە بیکەی بە چەند چەپکێک ئێستا بینی هاوسەرەکان حەزەکەن زۆر شتی جیاواز لە ناو بۆنەکانی خۆیانا تاقی کەنەوە بەڵێ. بیرت لەوە نەکرۆتەوە؟ بەڕۆڵە بیرم لێ کردۆتەوە و لە پلانمایە ئیشەڵا لە مستەقبەلا بتوانم. باش کاتە تۆ بۆ بۆنە جیاوازەکان بە خۆشحاڵیەوە ئەم کاپکەیکانە دروستەکەی و کڕیاری هەیە بەڵام زیاتر کڕیارەکانی تۆ کێن یان بۆ چ موناسبەیەکە زیاتر؟ زیاتر تا ئێستا تا ئێستا کە هەم بوو بێ بۆ عید میلاد بووە بۆ عید میلاد بەکاریان هێناوە. پێم وابێ زیاتر کچان. بەڵێ ئەروەڵا. کچ حەزی لە شتی ناسکە. یەک دانە نەبێ بۆ عید میلادەکە کوڕ بوو. هەموو گوڵەکانم شین دانا؟ نەوەڵا خۆشم وام دانابوو هەنێ گوڵی شین و زەردم بۆ نارد وتی نا حەزەکەم ڕەنگاو ڕەنگ بێ. ئەی ئافەرین بۆ سەرێ. قەیچێکە دەبا کوڕیش قەیچێکە ڕەنگاو ڕەنگ. ئەخ منیش وا ئەڵێم تۆزێک دەهات دابەشمان کرد بۆ هەرە بێ کوڕ ئیلا شین بێ کچ پەمەیی بێ. نا بەڵام ئیتر ئەوەیە یانی بۆ خانمان شتە ناسکەکان زیاتر ئەوەیە چونکە خۆیان حەزیان لە وردەکاری و شتی کاری جوانە بۆ پیاوانیشی تر کۆمەڵێ شتی تایبەت هەیە ئەمەی تۆ لە نێو ماڵەکەی خۆتا کارەکەی وانە شوێنێکت نییە بەسەر لە ماڵەوە کارەکەی چ کاتێکت داناوە بۆ کارکردنی خۆت بێجگە لەم کارە هیچ کارێکی کەت هەیە؟ نا بەداخەوە هیچ کارێکی ترم نییە دەرفەت نەبوو لە بوارەکەی خۆما ئیش کەم کە دەستم کرد بەمە هەستەکەم لەمەیا سەرکەوتووترم وەک لە major ەکەی خۆم چونکە بەڕاستی حەزم لێیەتی وە ئیشێک کە حەز لێ بێ و بە خۆشەویستیەوە بیکەی زۆر زۆری فەرقە لەوەی کە بۆ مادی یا شتێکی تر بیکەیت بۆ کات دانان من full time ئیشەکەم. Full time یانی چەند سەعات بۆ نمونە؟ یانی بۆ نمونە ڕۆژی وا هەیە شەوەکەی order م بۆیەت من ئەبێت بۆ بەیانی زوویەتی من ئەبێت بۆی حازر کەم بۆ بەیانی زوو هەموو order ێکیش یانی زۆر زۆر order وەرناگرم بۆی حەزەکەم زۆر زۆر ئەو کەسانی کە order ەکانیان هەیە بە جوانی و بە ئەوە بۆیان بڕازێنمەوە نەک یەک دنیا وەرگرم و فریای نەکەوم. وێنەکەت بۆ ئەنێرن لەسەر وێنەیە بۆیان بکەی یاخود پێت ئەڵێن خۆت شتێکی وامان بۆ دروست کە؟ خۆی لە page ەکەی خۆمەوە شتم بۆ ئەنێرن تا ئێستا چونکە تازەیە بۆ کورد نەیان بینیوە زۆر باشە. وێنەیەک لەبەر چاویانا نییە هەر پێمان ئەڵێن ئا پێم ئەڵێن ئەڵێن ڕەسمێکم بۆ نێرن ئەڵێن ئەمە زۆر جوانە شتێکی وامان بۆ بکە ئەڵێم ئەی ئەڵێی چی من ئاوا بچێتەوە سەر ئەوە بەس با عەینەن ئەوە نەبێ خۆم تۆزێ گۆڕانکاری بۆ بکەم ئەڵێ بە دڵی خۆ خۆ چیمان بۆ کی بۆمان بکە ئەیوە باشە. یانی لەبەر چاویانا نییە شتەکە بەس ئەیەنە دەست خۆم. ئەی ئافەرین بۆ تۆ کە ئەمەنە بە سەلیقەی ئەوەنەش بوێری. دەستخۆشی بۆ خێزانەکەت هاو با بڵێن خانەوادەکەت کە ئاوا پاڵپشتیت ئەکەن کە تۆ وتوتە بە تەمای کارێکی وام سەرباری ئەوەی کە لەگەڵ ئەو بەشەی کە لە زانکۆ خوێندوتە وایە جیاوازیەکی زەوی بۆ ئاسمانی بوە بەڵام هێشتا هەر لە پشتت بوون. زۆر سپاس. بۆیە تواناکان هەرگیز ناتوانی پشتگوێی بخەی یانی من هەمیشە وتومە ڕاستە ئێمە لەناو ژینگەیەک و لەناو کۆمەڵگایەکین لەوانەیە دەرفەت وەکو خاتوو ژیلە چەندین هاوڕێی خاتوو ژیلەش هەبێ و دوێنێش کارنامەی دەرچوو بووە باشە چەندین خوێندنگەکار کارنامەی دەرچوونیان هەبووە لەوانەیە دەرفەت نەبێ بۆ هەرەموویان کار کەن بەڵام گرنگ ئەوەیە کە بتوانی تۆ خۆت لە بوارێکا بدۆزیتەوە یانی بە شێوازێ لە شێوازەکان وەکو خۆشی ئەڵێ کارەکەی خۆی زۆر خۆشەوێت ئەوەی کە خۆشەویستیت هەبێ بۆ کارەکەت بتوانی لە هەر بوارێکا بێ ڕەنگدانەوەیەکی باشت هەبێ وەکو خاتوو ژیلە جا ئێمە زۆر دڵخۆشین کە ئێوەی بەڕێز یەنە پڕۆگرامەکەمانە بۆی ئێوە ببن بەوەی کە ئەو خاتوونانەی کە ئەو کچانەی کەش کە لە تەمەنی تۆیان و کارنامەی دەرچوویان وەرگرتووە بڕوانامەیەکی ئاوا جوانی باشیان بەدەستەوەی تۆ بتوانانی لە کارێکی ترا ڕەنگدانەوە بێ ئێمە زۆر زۆر خۆشحاڵ بین کە تۆ ئامادە بووی زۆر زۆر بەخێر بێی هیوای سەرکەوتنت بۆ خوازین چاوەڕێی کاری جوانتر و جوانتریشت لێ ئەم جارەیان کە هاتی تۆ بۆ لامان شەڵا لێرە نابێ چینە ستۆدیۆکەمان لەوێ شوێنی تایبەتمان ئەبێ فێنکیش ئەبێت لەوێی تر. دانەی کێکێکی گەورەمان بۆ دروست بەقەر ئەو مێزە. بەقەر ئەو مێزە. ئیتر ئێمەش فێرە بین. لە کەها دەبێت زۆر ساردی کەین. ئێمەش بە قەمسەڵەوە بەرنامە بکەین. زۆر زۆر سوپاس. من زیاتر زۆر سوپاستان ئەکەم. زۆر زۆر بەخێر بێی سەرچاوەکان بەخێر بێی.